بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. مسلمانانی بەڕێز و خۆشەویست، سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێ بەسەر هەموو لایەکدا ئینشاءالله. لەخوا پاڕێمەوە ڕۆژ و تەراویحمان لێ قبوڵکە ئینشاءالله. داوا لەخوا دەکەم خوای گەورە ئینشاءالله بمان خاتە بەهەشتەوە. خوای گەورە ئینشاءالله لە عەذابی قەبر و ئاگری جەهەنەم بمان پارێزێ ئینشاءالله. فضل الصلاة في المسجد، گەورەی نوێژکردن لە مزگەوتە. ئەبێت چەند گەورە بێت کۆبوونەوەی مسلمانان پێکەوە، سەلامکردن لە یەکتری، یەکتر بینین، تێکەڵاوی کۆمەڵایەتی، هەواڵپرسینی یەکتری، هەمووی بەهۆی بەرەکەتی مزگەوتەوەیە. جا بزانە نوێژکردن لە مزگەوتە ئەو کەسەی کە دایم لە مزگەوتە نوێژەکات، خوای پەروەردگار جەلە جەلالوهو چ مەنزیلەت و چ پلەپایەکی پێبەخشێت. خوای گەورە چ ڕێزێکی لێناوە. مزگەوت ماڵی خوایە، هەر کەسێک هاتە ماڵەکەی خواوە ڕێز لێگیراوە. خوای ڕەب العالەمین حسابی تایبەتی بۆ دەکات. لەژێر ڕۆشنایی فەرموودەکانی پێغەمبەردا صلی الله عليه وسلم باسی ئەو گەورەییانە دەکەین کە دەستمانەکەوێت، پلەپایەمان دەست ئەکەوێت بەهۆی نوێژی جەماعەتەوە لە مزگەوتە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە فەرموودەیەکی صحیحا دەفەرمێت حەوت کەس هەن لە ڕۆژی قیامەتە کاتێ حەشر دەکرێن وان لە ژێر سێبەری عەرشی خوادا. خوای گەورە بە نەسیبمان کە سێبەری عەرشی خوا هێشتا نەچوونەتە بەهەشتەوە. لە ژێر سێبەری عەرشی خوادا پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ ئەو حەوت کەسە جگەری نەهەنگی بەهەشت دەخۆن. جگەری نەهەنگ ئەبێ چ تامێکی هەبێ، چ خۆشیەکی هەبێ. ئەو حەوت کەسە یەکێکیان ئەفەرمێ ڕەجل تەعەلەق قەلبه بالمەساجد، پیاوێک کە دڵی بەسراوە بە مزگەوتەوە، وەکو حەڵقە دڵی لە مزگەوتە بەجێهێڵاوە، ئەڕواتەوە ماڵەوە دڵی هەر لە مزگەوتایە، لە بازاڕە دڵی هەر لە مزگەوتایە، هەمیشە هەوڵ ئەدا خانوویەک پێیا بکا نزیکی مزگەوت بێ، دراسەی مزگەوت بێ، خانووی دوورە مزگەوت ئەفرۆشێ بۆ ئەوەی لە نزیکی مزگەوتەوە خانووی بکڕێت. ئەو کەسە دڵی دائیمە لە مزگەوتایە، دائیمە دڵی پەیوەندە بە مزگەوتەوە، ئەو کەسە لە ڕۆژی قیامەتە وا لە ژێر سێبەری عەرشی خوادا گۆشتی جگەری نەهەنگ ئەخوات، هێشتا وەکو نەچۆتە بەهەشتەوە، هەر لە سەرەتا ئەو ڕێزەی پێدراوە. با بزانین چون بۆ مزگەوت چ مەنزیلەت و پلەپایەکی هەیە. ئاتوو چۆکردنمان بۆ مزگەوت بەکەمی نەزانن مسلمانەکان، ئەم ئیشە بەکەم نەزانن. ئێستا ئینسانی وا هەیە سەرخۆشە، ئێستا ئینسانی وا هەیە خەریکی گوناحی کەبیرەیە، ئێستا ئینسانی وا هەیە لەخوا غافڵە، ئێستا ئینسانی وا هەیە بێڕێزی ئەکا بەرامبەر بە ڕەمەزان. هاتن بۆ مزگەوت بەکەم مەزانە مسلمان کە ئێی بۆ مزگەوت تۆ ئیشێکی گەورەت ئەنجام داوە. یەکەم
یەکەم فەضل و پلەپایەک دەستمانەکەوێ بەهۆی ئاتوچۆی مزگەوتەوە المشي إلى الصلاة يرفع الدرجات ويحط الخطايا هەنگاو هەڵگرتن بۆ مزگەوت پلەپایەی ئینسان لە حزوری خوایە بەرز دەکاتەوە گوناحیش ئەوەرێنێت وەکو گەڵای دار گوناح ئەوەرێنێت ئینسان کاتێ لە وەظیفەیەکا بێ 4 ساڵ جارێ تەرفیعەکە ئەگە شەهادەی هەبێت لە جەیشی عەسکەریە پلەپایی بەرز ئەبێتەوە ئەڵێن تا وردە وردە ئەبێ بە زابط ئەنجا ئەبێ وردە وردە بە بەرز ئەبێتەوە هەتا ئەبێ بە لیوا گەورە ئەبێ بە وەزیری داخلیە وەزیری دیفاع هەتا وای لێت پلەپایی بەرز ئەبێتەوە لە دەوڵەتە ئەبێ بە ڕەئیس ئەو کەسانەش کە سەردانی ماڵەکەی خوا دەکەن ولله المثل الأعلى لە حوزوری خوادا پلەیان بەرز ئەبێتەوە پلەپاییان بەرز ئەبێتەوە لەگەڵ ئەوەشا گوناحیان ئەوەرێت هەر هەنگاوێک ئەینەی بۆ مزگەوت ئیلا لەگەڵ هەنگاوێکە گوناحێکمان وەریوە ئینشاءالله دووهەم له بكل خطوة 10 حسنات هەر هەنگاوێک ئەنێن بۆ مزگەوت خوا 10 چاکەمان بۆ دەنووسێت 10 چاکە هەنگاوێک 10 چاکە سێهەم يكتب من المصلين من حين خروجه من البيت حتى يخرج يكتب من المصلين حين خروجه من البيت حتى يرجع هەر لە ماڵەوە دەرچوویت نیەتی مزگەوت هێنا مسلمان جوان دڵی بەرێ لە ماڵەوە دەرچوویت نیەتی هێنا بۆ مزگەوت بڕۆی لەو دەقەوەی لە ماڵەوە دەرئەچی خوا بۆت حەسێبەکە لە ئێستەوە وا لە نوێژە هەتا ئەگەڕێتەوە ماڵەوە هەتا ئەگەڕێتەوە ماڵەوە هەر لە ناو نوێژایت خوا وات بۆ ئەنووسێت بۆ چونکە ئەچی بۆ ماڵەکەی خوا چوارەم أفضل الناس في الصلاة أبعدهم إليها ممشى چاکترین کەس ئەو کەسەی لە مزگەوتا نوێژەکە کامە زۆر چاکە ئەوەی کە هەنگاوی زیاتر ئەنێت و زیاتر ماڵی دوورە لە مزگەوتەوە زیاتر مانو ئەبێ ئەوە لای خوا زیاتر فەضل و گەورەی زیاترە پێنجەم كل خطوة يمشيها العبد إلى الصلاة تحسب له صدقة هر هنگاوێک هەر خطوەیەک هەر هەنگاوێک ئەینێت خوای پەروەردگار بە سەدەقە و خێرێ بۆی حەسێ بکات مسلمانەکان کە ئەیتە مزگەوتەوە ئەڵێ چی بسم الله والصلاة والسلام على رسول الله ئەزانیەوە یانی چی ئەوە یانی پێغەمبەر وەستاوە پێشوازیم لێەکە پێغەمبەر وەستاوە صلی الله عليه وسلم لەبەر دەم دەرگای مزگەوت هاتە ژوورەوە ئەسڵاو لە پێغەمبەرەکەیت عليه الصلاة والسلام ئەو پێشوازی لێەکە ئەو بەکەمی مەزانە هەر هەنگاوێکە ئەینەی بە سەدەقە بۆت حەسێبە و ئەو هەنگاوانەی کە ئەینەی بۆ مزگەوت خوای گۆرە بە جیهاد بۆت حەسێبەکە جیهاد خوای پەروەردگار حەوتەم ئامادەی کردووە لە بەهەشتا ماڵێک بۆ ئەو کەسەی سەردانی مزگەوت دەکات ماڵێکی بۆ ئامادە کردووە ماڵێک لە بەهەشتا ئەبێت چ ماڵێک بێ خوا ئامادەی کردبێ بە ئەو کەسانەی دڵیان وابەستەی مزگەوتە هەشتەم لە ڕۆژی قیامەتە ئەو کەسانەی ئاتوچۆی مزگەوت دەکەن بە شەوی تاریکە نور لە دەم و چاویانە ئەدرەوشێتەوە بەرپێی خۆیان ڕووناگەبینن العیاذ بالله خوا پەنامان بە لە ڕۆژی قیامەتە خوای پەروەردگار فەرمانەکا بە هەموو مەخلوقات ئەڵێ ئادەی هەمووتان ڕکوعێ برن بۆ خوا لە ساحەی مەحشەرە ڕکوعێ برن بۆ خوا وإذا قيل لهم اركعوا لا يركعون هەرچی ئاتوچۆی مزگەوتی کردبێ و نوێژی کردبێت بە جەماعەت و دڵی وابەستەی نوێژەکانی بوو بێ هەمووی ڕکوعە با بۆ خوا ئینسانی وا هەیە وەکو ئاسن ڕێک وەستاوە خوا فەرمێ لا يركعون ناتوانن ڕکوع بەرن ناتوان بچەمێنەوە بۆ خوا بۆ چونکە لە دنیادا ڕکوعیان نەبردووە لە دنیادا ملیان بۆ
خواي پروردگار کج نکرد و رکوع سجودیان نبردووە لە ڕۆژی قیامەتە هەموو کەسی ئەیان بینێ کە ڕکوع نابن تۆ سەیری ئەو حەیات چوونە مزگەوتەوە ئیستیفادەیە هەیە کە ئینسان ڕزگارەکە لە حەیات چوونی قیامەتیش بۆیە پیاوێک ئافرەتێک مناڵەکە و کوڕەکەی مردبوو ئەیان هێنا بۆ مزگەوت بیشۆن هەر ئەگریا و هاواریە کرد و ئەیا بە خۆیە و شینی ئەگێڕا ئەیان وت دایەکیان خۆ هەر تۆ کوڕت نەمردووە بۆچی ئەگری سەبر سەبر ئەیوت وەڵڵاهی بۆ ئەوە ناگریم کە مردووە بۆ ئەوە ئەگرین لە ژیانیان ڕێگەی مزگەوتی نەزانیوە ئەوە ئێستا بەسەر شانی خەڵکەوە بۆ مزگەوتی ئەبن تۆ سەیری ئەم مصیبەتە ئەوە مصیبەتە هەتا ئەمری ڕێگەی مزگەوت نەزانی دواییش بوهێنە مزگەوتەوە نۆهەم ئەو کەسەی لە ماڵەوە دەستنوێژ ئەگرێ و تارە دەگرێت و بە پاکیە بۆ مزگەوت خرج إلى الصلاة متطهرا كأجر الحاج المحرم خوا خيري أجر پاداشتی حاجيكي إحرام كري بو أنوست بپاكي ورن بمزگوت بپاكي بدرس نويجا ورن بمزگوت با خواي پروردگار حسابي حاجيتان بو بكا إن شاء الله ديم هر کەسێک بێ بۆ مزگەوت وا لە زەمانی خوادا وا لە زەمانی خوادا تووشی بەڵام مصیبەت نابێت بە تایبەتی نوێژی بەیانی و نوێژی بەیانی بە جەماعەت رسول الله صلى الله عليه وسلم فرمووی من صلى الصبح في جماعة فهو في ذمة الله هەر کەسێک نوێژی بەیانی بە جەماعەت کرد وا لە ئەستۆی خوادا هیچ بەڵام مصیبەتێکی توش نابێ إن شاء الله تاقی کەرەوە تاقی بکەرەوە نوێژی بەیانی و بە جەماعەت نەفەوتێ تووشی بەڵام مصیبەت نابی دوور ئەپارێزرەی لە مردنی خراپ لە مردنی کتوپڕ ئەمە بەڕاستی تەجروبە کراوە بە تایبەتی نوێژی بەیانی لە مزگەوت بێت وای لە ئەستۆ و لە ذیمەی خوادا خاڵێکی تر هەر کەسێ بە جەماعەت لە مزگەوتا نوێژ بکە خوای پەروەردگار ڕزق و ڕۆزی زیاد دەکات بە شێوەیە خۆیشی نەزانێ ئەو ڕزق و ڕۆزیەی لەکوێوە بۆ هاتووە داوا لە خوا کەم خوای گەورە بمان کا بە ئەهلی مزگەوت خوای گەورە دڵمان وابەستەی مزگەوت کا ئینشاء الله خوای گەورە ئینشاء الله وامان لێ نەکات تەنها مسڵمانی بۆنەکان بین دائما مسلمان بین لە ماڵەکەی خۆیە و لە ماڵەکەی خوادا کۆبینەوە ئینشاء الله خوا لە گوناهمان خۆش بیت خوای گیان تاعەتمان لێ وەرگریت خوای گیان لە گوناحی باوک و دایکمان خۆش بی لە گوناحی مردووەکانمان خۆش بی خوایە شیفای نەخۆشەکانمان بی خوایە قوتابیەکانمان ناجح کەی لە ئیمتیحانەکانیانە خوایە سەلامەتیان بکەیت زمانیان پاراو بکەیت دڵیان گۆشاد بکەیت ڕەنجی ساڵێکیان بەفیڕۆ نەدەی یا رب العالمین خوایە هەرزانی خێتە وڵاتمانەوە دوعاکانمان گیرا بکەی شفای نەخۆشەکانمان بی وڵاتمان لە هەموو فیتنە و فەسادێ بپارێزی خوایە گیان ئەوەی چاکە چاکی بۆ بکەی هەر کەسێ خراپە خوایە چاکی بکەی ئەگەر چاک نابێ خوا لە ناوی بەری خوایە بە ئیسلامەتی بمانژێنی بە ئیسلامەتی بمامرێنی خوایە بە شەفاعەتی پێغەمبەرمان خەی آمين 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 والسلام عليكم ورحمة الله وبركاته.